الحمد لله الذي أنشأ وبرى وخلق الماء والثرى وأبدع كل شيء وذرى، لا يغيب عن بصره صغير النمل في الليل إذا سرى، ولا يعزب عن علمه مثقال ذرة في الأرض ولا في السماء. الرحمن على العرش استوى، له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى. الله لا إله إلا هو له الأسماء الحسنى. خلق آدم فابتلاه ثم اجتباه فتاب عليه وهدى، وبعث نوحا فصنع الفلك بأمر الله وجرى، ونجى الخليل من النار فصار حرها بردا وسلاما عليه فاعتبروا بما جرى. وآتى موسى 9 آيات فما ادكر فرعون ومرعوى، وأيد عيسى بآيات تبهر الورى، وأنزل الكتاب على محمد فيه البينات والهدى. أحمده على نعمه التي لا تزال تترى، وأصلي وأسلم على المبعوث في أم القرى، صلى الله عليه وعلى صاحبه أبي بكر في الغار بلا مرى، وعلى عمر الملهم برأيه فهو بنور الله يرى، وعلى عثمان زوج ابنتيه ما كان حديثا يفترى، وعلى علي ابن عمه بحر العلوم وأسد الشرى، وعلى جميع الآل والصحابة الذين انتشروا فضلهم في الورى، وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. أما بعد، فإن أصدق الحديث كلام الله تعالى، وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، شكا رجل إلى حسن البصري رحمه الله الجدوب، فقال له: استغفر الله. وشكا إليه آخر الفقر، فقال له: استغفر الله. وشكا إليه آخر فقال: ادعو الله أن يرزقني ولدا، فقال له: استغفر الله. وشكا إليه آخر جفاف بستانه، فقال له: استغفر الله. فقالوا: ماذا قلت لجوابهم، أو ما قصدك في جوابهم؟ فقال: ما قلت من عندي شيئا، إن الله يقول: فقلت استغفروا ربكم إنه كان غفارا، يرسل السماء عليكم مدرارا، ويمددكم بأموال وبنين، ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا، ما لكم لا ترجون لله وقارا، وقد خلقكم أطوارا. پرسیاریان کرد لە ئیمامی حەسەنی بەسری ڕەحمەتی خوای لێبێ. کەسێک هاتە ژوورەوە پرسیاری لێی کرد، پێی فەرموو: من زۆر دەسم کورتە، زۆر نەدارام، دوعام بۆ بکە بەشکم خوای پەروەردگار ڕزقم واسع بکا و دەوڵەمەنم بکە. پێی فەرموو داوای لێبوردن لە خوا بکە، بلێ ئەستەغفر الله. دانشت. کەسێکی تر هاتە ژوورەوە وتی: من مناڵم نییە، دوعام بۆ بکە بەشکم خدا مناڵم بداتێ. فەرمووی داوای لێبوردن بکە لە خوای پەروەردگار و دانشە، واتە بلێ ئەستەغفر الله، واتە ذکری ئەستەغفر الله زۆر بکە. کەسێکی تر هاتە ژوورەوە وتی: بێستانەکەم هەمووی وشک بووە، ئاو نییە ئاوی بدەم، واتە بێبارانیە، دوعا بکە بەشکم خوا بارانمان بۆ ببارێنیە. فەرمووی داوای لێبوردن بکە لە خوای پەروەردگار. وتیان: ئەی ئیمام، تۆ لە جوابیانە هەر یەکی و شتێکیانیان یەکی شتێکیان وت و تۆ لە جوابیانە یەک شتت وت. فەرمووی: من لە خۆمەوە قسە ناکەم،. خوای پەروەردگار ئەفەرمێ استغفروا ربکم انه کان غفارا. ئێوە داوای لێبوردن بکەن لە خوای پەروەردگار، خوای پەروەردگار لێتان ئەبورێ، لێتان خۆش ئەبێ. کە داوای لێبوردنتان کرد لە خوای پەروەردگار، ئەو کاتە بارانتان بۆ ئەبارێنێ بۆ تۆ بۆ بێستانەکەت. یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال، ماڵ ئەداتە تۆ، وبنین، مناڵش ئەداتە تۆ، ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا. بۆ خوای پەروەردگار بە تەواوەتی ناناسن، بۆ خوای گەورە و میهرەبان حەقی مەعریفە ناناسن، ئەڵێن خوا هەیە.